بەراپرسێکی پرۆژەی پێشکەوتنی سەربە ئاژانسی ئەمریکا بۆ پەرەپێدانی هەرێمەکان پارێزگای کەرکووک بە پلەی یەکەم دەستنیشانکرا و قەڵغانی داهێنانی لە بوارەکانی ئاوەدانکردنەوە و خزمەتگوزاری و شارەوانی و ئاو و ئاوەڕۆ و کاروباری هاوڵاتیان لە نێو سەرجەم پارێزگاکانی عێراق بەخشیە پارێزگاکە هەر بۆ بۆنێشەوە لە تەلاری پارێزگای کەرکووک ئاهەنگێکی فراوان لەلایەن بەڕێوەبەرایەتی پلاندانان و بەدواداچوونی پارێزگا و بە هاوکاری پرۆژەی ناوبراو سازکرا هاوکات بەڕێوەبەری پرد و ڕێگاوبانەکان سەیشی ڕۆڵی پارێزگاری کەرکووکی کرد لە پێشکەوتن و ئاوەدانکردنەوەی پارێزگاکە و ڕووبەڕووبوونەوەی ئاستەنگ و کۆسپەکانی بەردەم گەیشتن بە ئامانج و هیواکانی دانیشتوانی کەرکووک لەپای ئەو پێشکەوتنە بەرچاوی لە بواری بنیادنانە و ئاوادانی و لەسای ئیداری پارێزگای کەرکووک بە سەرپەرشتی دکتۆر نەزمەندی کەریم پارێزگاری کەرکووک هاتۆتە ئاراوە بەڕێوەبەرایەتی پلاندانان و چاودێری بە هەماهەنگی پرۆژەی پێشکەوتن سەربە ئاژانسی ئەمریکی بۆ پەرەپێدانی هەرێمایەتی USAID لە ڕێگەی ڕاپرسیەکەوە کەرکووک بە یەکەم پارێزگا دانرا لە ڕووی پێشکەوتن و ئاوادانی و بوژانەوە لە مەراسیمێکەشدا بە ئامادەبوونی دکتۆر نەزمەندی کەریم و بەڕێوەبەری فەرمانگەکانی کەرکووک قەڵغانی ڕێزلێنان بە پارێزگار و فەرمانگەکانی شارەوانی و ئاو و ئاوەڕۆ بەخشرا لەوەتەیشیدا دکتۆر نەزمەندی کەریم پارێزگاری کەرکووک ئاماژەی بە ڕۆڵی سەرەکی هاوڵاتیانی کەرکووک و پشتیوانی بەردەوامەکانی کرد هەروەک ڕۆڵ و هەماهەنگی ئەنجومەنی پارێزگای بەرز درخاند لەو ئاوەدانیە بەڕێوەبەرایەتیەکان لە بەشەکانی پارێزگا بۆ ئەو ماندووبوونەیان کە ئیکەن ئێمە ئازانین کەم و کوڕی هەیە لێرە لەوێ بەڵام ئێمە بە هەمان ستاف کە پێش ساڵ هەمان بوو توانیمە زیاد لە شەش بە قەدر پێشتر پرۆژە بەڕێوە بین و کارەکان بکەین لەبەرەوە من دەستخۆشیان لێکەم ئەم دیارییە دیاری هەمومانە من لە جیاتی ئەوانی ژۆرم گرتووە و بەبێ ئەوان ناکرا من سوپاسی ئەنجومەنی پارێزگاشەکەم بۆ هاوکاریان ئەڵبەتە بەڕێوەبەرایەتیەکان هەموو ئەمە پیرۆزبایی لە خەڵکی کەرکووک و دەستخۆشیە لە خەڵکی کەرکووک پلانمان ئەوەیە بەردەوام بین لە کارەکانمان و من دڵنیام کارەکانمان زۆرتریشە بێت چونکە بودجەکەمان زیادە بێ ئینشاءاللە بەڕێوەبەرانی فەرمانگەکانی شارەوانی و ئاو و ئاوەڕۆ لە کەرکووک گوێ ڕاستایشکردنی دەستپێشخەری و پشتیوانیەکانی خودی پارێزگار و هەماهەنگی نێوانیان ئاماژەیان بەوە کرد کە لە پێناو خزمەتکردنی کەرکووک و کەرکووچەکان درێغی ناکەن و بەردەوام دەبن پرۆژەی تەقەددوم کە منەظەمەیەکی بێلایەنن درعی باشترین خدەماتیان تەقدیم کرد بۆ محافظەی کەرکووک بۆ جەنابی دکتۆر و تەبیعی لەگەڵ ئەوەشا بۆ سێ دائرە لە دائرەکان تەقدیمیان کرد شارەوانی و ئاوەڕۆ و ئاو تەبیعی ئەوە من ئەیڵێم جهودی ئێمە نیە بە تەنیا جهودی هەر هەمووە جهودی هەموو خەڵکی بە شەرەفی کەرکووکە کە لەگەڵمانە تەعاونەکەن لە هەموو گەڕەکەکانە بۆ ئەوەی بتوانین خزمەتیان زیاتر پێ بگەنین و ئەوە تەبیعی بەری بەرهەمی ئەو تەعاونەیە لە بینی مەجلیسی محافظە و لە بینی ئیدارەی محافظەیە و لەسەری هەموووەوە برای عزیزمان دکتۆر نەجمەددین کە توانی بە شێوەیەکی زۆر ڕێکوپێک ئەو هەموو دایرە بەستێتەوەکەوە بە شێوەیەک ئیش بکەین کەوە وەکوو شانەیەکی هەنگ ئیشەکەین بە یەکەوە بتوانین بۆی خزمەت زیاتر ڕۆژ بە ڕۆژ بگێنین بە هاوڵاتیانی شارە شیرینەکەمان ئەمە شەرەفێکی گەورەیە بەرسە دێمە کە پارێزگای کەرکووک یەکەم پارێزگایە لە هەموو پارێزگەکانی عێراق کە لە بەڕێوەی خزمەتگوزاریەوە وەریگرتووە لە ڕێگەی مەشروعی ئەو تەقەددوم هەیە عاید USAID ئەم مەشروعە کە مەشروعێکی شمولی هەموو پارێزگەکانی عێراق کە پەیوەندی بە خزمەتگوزاریەوە هەیە ئەمان ئەمە کە وەریگرتووە بە پاڵپشتیوانی بەڕێز پارێزگاری کەرکووک دکتۆر نەزمەدینە کەواز سەبەبی سەرەکیە کە توانیمانە ئێمە بتوانین باشترین خزمەتگوزاری تەقدیمی هاوڵاتیان بکەین ئەم بەرنامەیە بریتی بوو لەوەی کەوە هەڵسەنگاندنی ئیشوکاری فەرمانگە خزمەتگوزاریەکان لە هەموو پارێزگەکانی عێراقا و ئەم بە ڕێکخراوە هەڵسا بە دابەشکردنی ئیستیمارات لە چەنگەڕێکی جیاوازی شاری کەرکووکە کەوە ڕای هاوڵاتیان وەرگرن کەوە جوە ئاسی ئەو خزمەتگوزاریانەی کەوە لەم ساڵانەدا کراوە لە چی ئاستێکدایە و ئەوە بوو کەوا پارێزگای کەرکووک بە پلەی یەکەم دەرچوو لەم بەرنامەیە و ئەو خەڵاتەی کەوە ئەمڕۆ درا بەڕێوەبەری فەرمانگە خزمەتگوزاریەکان بەڕاستیەوە سەربەرزیە بۆ پارێزگای کەرکووک و بۆ هەموو ئەو فەرمانبەرانەی کەوا لەو فەرمانگایانە ئیش دەکەن هەماهەنگکاری
پروژه پیشکوتن کار پرسکی انجام داد. باسیلو کرد که لسر رای حوالاتیانی کرکوک لسر زن پیکات کن و لگرک جا کن باید در کوتوه که اداری کرکوک باشترین خدمتی به دانشتوانکی کردوه بای شعینی او رزلینانه یا. درعی چاکترین پراکتیک لبواری خدمت گزاری و چاکسازی خدمت گزاری در دکتر نجمدین لبواری لسر سی دایره او و شهروانی چون که اوشتانی که کرا به شیوزی جزور زوان و مدرن کرا و یمش که تقیم کرا لسر شانز پارزگاه تر ام پارزگاه پارزگاه کرکو و چاکترین پارزگاه حساب کرا بویا شاینی او بو ام در عبشش کتر دکتر و پارزگاه راپرسی کردن لسر هر بابتیک سنجی محکی اگلائی کردنوی او بابتانی لهر روی کوبی دوه او راپرسی که پروژه پیشکوتن سر با آژانسی امریکی بو پریپدانی هرمیتکن لکرکوک انجامی داوه ام پارزگای پیشنگ لسر استی عراق لسر زمروکانو حسیب حارس کانال آسمانی کرکوک لدیداری که دکتر نجمدین کریم پارزگاری کرکوک لگل شماره اگلائی برپرسو فرمانده هزکانی پیشمرگال پارزگاکا گفتگو کرد